کێشی زیاد و قەڵەوی ئەو دوو بابەتەی کە خەمی گەورەی زۆر بمانە و دەمانەوێت خۆمانی لێ ڕزگار بکەین. لەوانەیەک زۆرێک لێمە بۆیە هەست بکات کە کێشی بێنێتە خوارەوە بۆی لە شولارێکی ڕێک و جوانی هەبێت. جگە لەوەش زۆر بەمانە زانین کە کێشی زیاد و قەڵەوی مەترسی توشبوونی مرۆڤ بە جەڵتەی دڵ و جەڵتەی دەماخ و نەخۆشی درێژخایەنەکانی گیرانی بۆرەکانی خوێن زیاد دەکات. جگە لەمانە کۆمەڵێک نەخۆشی تریش هەند وەک بەرزەفشاری خوێن و جۆری دووەمی شەکرە کە ئەمانەش دووبارە بەهۆی کێشی زیاد و قەڵەویەوە مەترسی توشبوونی مرۆڤ پێیان زیاترەکات. بەڵام ئایاوەتان زانیوە کە کێشی زیاد و قەڵەوی مەترسی توشبوونی مرۆڤ بە 13 جۆری شێرپەنجە زیاترەکات؟ هەندێک لەم پەیوەندیانە ڕاستەوخۆ و هەندێکیش ناڕاستەوخۆن. چۆن؟ ئەو کاتەی مرۆڤ کە کێشی زیاد دەکات و قەڵەوە بێت، کۆبوونەوەی ئەم چەوریە زیادێ لە ناوچەی کەمەر و شوێنەکانی تری لەشە، ئەم چەوریانە بە ئارامی و بە بێدەنگی دانانیشن، بەڵکو وەک سەرچاوەیەکی وایفای ئینتەرنێتی ناوماڵ و شوێنەکانی تر بەردەوام لە لەشی ئەو کەسەوە لەو چەوریەخانەکان بەرەو بەشەکانی تری لەش پەیام سیگنال هێما ئانێرن. ئەمەش دەبێتە هۆی زیادبوونی هۆرمۆنەکانی گەشە و هۆرمۆنەکانی سێکس و ئەو هۆکارانەی کە هەڵاوسان و هەوکردنی خانەکان زیاترەکەن. ئەو کاتەش ئەم سیانە زیادبوون، پەیامی ئەمانە وا دەکات کە دابەشبوونی خانەکان زیاد لە ڕێژە و لە پێویستی ئاسایی مرۆڤ زیاتر بێت. زیاتربوونی ژماری خانەکان و زیاتربوونی دابەشبوونەکانیش دەبێتە هۆی دروستبوونی شێوازێک لە گرێ یان لو کە دەکرێت دواجار دەستنیشان بکرێت وەک شێرپەنجە. بەڵام تەنها قەڵەوی و کێشی زیاد بەس نییە بۆ ئەوەی کە مرۆڤ تووشی شێرپەنجە بێت، بەڵکو پێشینەی خێزان و جگەرە کێشان و زیادەڕێوکردن لە خواردنی ئەلکۆهۆڵ و خۆدانە بەرهەتاو زیاد لە پێویست هەموو ئەمانە بێکەوە کۆ دەبنەوە. بەڵام ئەو بەڕێزانەی کە ئەوەیان نییە و کێشیان زیادە و قەڵەون وەک گومان باسکردن لەبەر مەترسی 13 جۆری شێرپەنجەیان. بۆ نمونە بەڕاستەوخۆ شێرپەنجەیەکی وەکو کۆم و کۆڵۆن پەیوەندیەکی ڕاستەوخۆ هەیە لەگەڵ ئەستوربوون و گەورەبوونی کەمەر و ورگی مرۆڤە. هەندێک جۆری شێرپەنجەی تری وەک شێرپەنجەی مناڵان و هێلکەدان و مەمک لە خانمانە و شێرپەنجەی پرۆستات لە پیاوانە بە ناڕاستەوخۆ پەیوەندیان بە قەڵەوی و کێشی زیادەوە هەیە، بۆ لەبەرەوەی کە وەک بۆمان باسکردن ئەما دەبێتە هۆی زیادبوونی هۆرمۆنەکانی سێکس. بەڵام هەر کەسێک قەڵەو بوو تووشی شێرپەنجە نابێ، وەک لێخوڕینی ئۆتۆمبیل وایە. هەر ئەم ئۆتۆمبیلە ئێستا لێرەوە سەرکەوێت، ئەگەر لەسەر خۆ لێخوڕێت وەکو کەسێک کە لاواز نەبێت، وەکو کەسێک قەڵەو نەبێت، تووشی ڕووداوی هاتووچۆ نابێ. بەڵام لەگەڵ زیادبوونی خێرای ئۆتۆمبیلەکە وەک زیادبوونی قەڵەوی و کێشی لەشی مرۆڤ و زۆرترمانەوە لە کێشە زیادەکەیە، زیادبوونی خێراییەکە بەم شێوەیە ڕووداوی هاتووچۆ دروستەکە و ئەویش شێرپەنجە دروستەکە. لەبەرەوە دەکرێ مرۆڤ لەم ڕۆفریای خۆی بکەوێت و کێشی خۆی بێنێتە خوارەوە، چونکە هەتا زیاتر کێشمان زیاتر بێ، هەتا بۆ ماوەیەکی درێژتر قەڵەوتر بین، مەترسی توشبوونمان بە شێرپەنجەکان زیاترە بێ.